Hey, what's up guys? Welcome to Learn and Explore. من ڕاستیم. خۆشحاڵم کە جارێک تر گەڕامەوە لاتان لە ڤیدیۆیەکی نوێدا. لەم ڤیدیۆدا باسی 10 وشە ئەکەین کە تایبەتە بە زستان. وشەکان زۆر لە یەکەوە نزیک نین، بەڵام هەموویان تایبەتن بە زستانەوە. ئێستاش با دەست پێ بکەین. یەکەم وشە Winter. Winter واتە زستان. بۆ نموونە لەم ڕستەیە ئەڵێین Winter is very cold. Winter is very cold واتە زستان زۆر ساردە. Cold واتە سارد. وشەی دووەممان Rain. Rain واتە باران. بۆ نموونە ئەڵێین The rain is over but there is still cloud in the sky. The rain is over but there is still cloud in the sky. The rain is over واتە بارانەکە تەواو بووە. But بەڵام there is still cloud in the sky بەڵام هێشتا هەور لە ئاسماندا هەیە. Cloud واتە هەور، sky واتە ئاسمان. وشەی سێیەم Snow. Snow واتە بەفر. بۆ نموونە ئەڵێین The flight was delayed because of the snow. The flight was delayed because of the snow. واتە گەشتە ئاسمانییەکە دواخرا بەهۆی بەفرەوە. The flight واتە گەشتە ئاسمانییەکە، was delayed دواخرا، delay واتە دوا ئەخرێت، because of the snow بەهۆی بەفرەکەوە یان لەبەر بەفرەکە. وشەی چوارەممان hail. Hail واتە تەرزە. ئەم وشەیە زۆر کەم بەکارەهێنرێت، بەڵام وتم باسی باران و بەفرم کردو مەعقول نییە باسی تەرزەش نەکەم، با باسی بکەم. Hail واتە تەرزە. بۆ نموونە ئەڵێین The hail damaged my car. The hail damaged my car واتە تەرزەکە سەیارەکەمی تێکشکاند. لەوانەیە بیستبێتە هەنێک جار ئەڵێن ئەم سەیارەیە هیچ عەیبی نییە بەس تەرزە لێیاوە. ئیتر کە تەرزەکە لێیە دەونیە کونکون ئەبێت و ئەو شتانە. ئەم ڕستەیەم لەوە وەرگرت. Anyways با بڕۆین بۆ وشەی پێنجەم. وشەی پێنجەم Frozen. Frozen واتە بەستوویەتی. بۆ نموونە ئەڵێین There were a lot of car accidents because the road was frozen. There were a lot of car accidents because the road was frozen. There were a lot of car accidents واتە دەعمێکی سەیارەی زۆر هەبوو لەبەرئەوەی شەقامەکە بەستبوو یان ڕێگاکە بەستبووی. Car accident واتە دەعمی سەیارە، road واتە ڕێگا، frozen واتە بەستبووی. وشەی شەشەم melt. Melt واتە ئەتوێتەوە. بۆ نموونە ئەڵێین. The snow melted down before I woke up. The snow melted down before I woke up. واتە بەفرەکە توایەوە پێش ئەوەی کە من خەبەرم بێتەوە. لەو کارەساتتر هەیە، بۆ نموونە تۆ شەو خەوتوویت ویستووتە بەیانی هەستیت و شەڕە بەفر بکەیت، کە بەیانی خەبەرت دەبێتەوە بەفر هیچ نەماوە هەمووی تواوەتەوە. لەوە ناخۆشتر نییە. با بڕۆین بۆ وشەی حەوتەم و Shiver. Shiver واتە ئەلەرزێت. Shiver واتە ئەلەرزێت. بۆ نموونە ئەڵێین His body was all wet and was shivering in the cold. His body was all wet and was shivering in the cold. واتە جەستەی هەمووی تەڕ بوو. His body was all wet یعنی جەستەی هەمووی تەڕ بوو and و was shivering in the cold و ئەلەرزی لە سەرماکەیە. وشەی هەشتەم Flu. Flu واتە ئەنفلۆنزا یان پەتا. بۆ نموونە ئەڵێین I got caught have the flu. ئەتوانین ئەم سێ وشە هەرسێکی بەکاربێنین، ئێستا ڕوونی ئەکەینەوە کە چۆن بەکارێن. بۆ نموونە ئەگەر بڵێی I got the flu واتە پەتام گرتووە یان پەتاکەم گرتووە. ئەگەر یان بە هەمان شێوە ئەتوانی بڵێی I caught the flu بە هەمان شێوە واتە پەتاکەم گرتووە. بەڵام کە بڵێی I have the flu واتە پەتام هەیە یان پەتاکەم هەیە. وشەی نۆیەمان Sneeze. Sneeze واتە پژمە. بۆ نموونە ئەڵێین When you have a cold you sneeze a lot. When you have a cold you sneeze a lot. واتە کاتێک هەڵامەتت هەیە you sneeze a lot زۆر ئەپژمیت. Cold واتە سەرما و هەروەها بە مانای هەڵامەتیش یەت. You sneeze a lot واتە زۆر ئەپژمیت. وشەی کۆتایی Coat، Coat، واتە قەمسەڵە. بۆنموونە ئەڵێین Don't forget to wear your coat when you go out. Don't forget to wear your coat when you go out. واتە لەبیرت نەچێت قەمسەڵەکەت لەبەر بکەیت کاتێک ئەڕۆیتە دەرەوە. بەم شێوەیەش ڤیدیۆمان کۆتایی هات. ئەگەر وشەیەکیان لاتان ڕوون نەبوو یان پرسیارتان هەبوو توان لە comment ئاگادارمان بکەنەوە ئێمەش بەپێی توانا وەڵامی پرسیارەکانتان ئەیەینەوە. ئەگەر ڤیدیۆکەتان بەدڵ بوو دە لایکی بکەن share ی بکەن بۆ هاوڕێکانتانی بنێرن وەگەر بەدڵتان نەبوو dislike ی بکەن ئەگەر دانە کاتێک ڤیدیۆی نوێ بڵاوکەینەوە ئاگادار بکرێنەوە Don't forget to subscribe تاوەکو ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ.